سڵاوتان لێبێت خۆشحاڵم لە ڕۆژێکی نوێ لە گەشتی شیکاری وەرزشی لەگەڵ ئێوەی بەڕێز و خۆشەویست پێک دەگەینەوانێ بۆ قسەکردنی تەوەری تایبەت سەبارەت بە خولەکان و دەشمەوێت دەوەتان پێ بڵێم سپەی ئیشاڵا لە شیکاری وەرزشی تایبەت بە مانچستەر سیتی گفتوگۆیەکی تایبەت دەکەین و قسەیەکیش لەسەر ئەستۆن ڤێلا دەکەین، چونکە ڕووبەڕووبوونەوەیەکی زۆر گرنگی تایبەتمەندمان هەیە بە تایبەت بە چامپیۆنزلیگ لە ڕووبەڕووبوونەوەی سیتی و ئەستۆن ڤێلا، بۆیە زۆر بە تایبەت و زۆر بە ڕاشکاوانە قسە لەسەر مانچستەر سیتی ئەکەین، چونکە ئەمساڵ ئێوە دەزانن سیتی ئەو تیپەیە کە ساڵانی ڕابردوو هەموو کات لەبەر باس و خواست بووە و فەڕز کراوە و عەڕز کراوە بەسەر هەمووانە، بەڵام ئەمساڵ بۆی ئەوەی ئەنجامەکانی خراپە، ئەو کەسانەی کە باسی سیتیان کردووە، کە عەرزیان کردووە، کە فەرزیان کردووە، دیار نەماون باسی تیپی ترەکەن. ئێمە چۆن بە هاوسەنگی باسمان کردووە، سبەیش بەو جۆرە باس لەسەر سیتی ئەکەین و باس لە هاوسەنگی سیتی دەکەین، بەڵام ئەمڕۆ تایبەتمەند دەکەم بە قسەکردن لەسەر خولی ئیتالی و قسەیەک لەسەر ڕیاڵ مەدرید و لەسەر خولی ئیسپانی و لەسەر دیسانەوە کێشمەکێشم و هاتوهوریای داوەر و کێشە و حەکەم و ئەم بابەتانەی کە هەیە کە من زۆر حەز دەکەم بە ڕاشکاوی دوو قسەی لەبارەوە بکەم و بابەتەکانت بۆ بخەمە ڕوو و ئەم ڕوونکردنەوەیە باس کەین لەوەی کە تێبگەی لەوەی کە ئەوەی ئەوترێت چی وەربگری ئەوەی ئەوترێت چی ڕاستە و چۆن ئەم قسانە واقعین و چۆن ئەم قسانە ناڕاستن ئەمانە هەمووی ڕوون دەکەینەوانێ و بە تایبەتی قسەی لەسەر دەکەین بەڵام پێش هەمووی لەسەر خولی ئیتاڵی شەوی ڕابردوو بۆڵۆنیا سەرکەوتنی بەسەر ئینتەرمیلاندا تۆمار کرد سێ خاڵی گرنگی لێوەرگرت و خاڵەکانی ئینتەر و ناپۆلی هاوتا کردەوە ئێمە یانی لە رکابەری خولی ئیتالی ئەو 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 ئاستەی کە تاوەکو ئێستا هەردوو تیپ پێی گەیشتوون ئەوەیە کە بارودۆخێکە کە رکابەریی تووند لە نێوان هەموو تیپەکانە ڕووی داوە وەکو دەشزانن ئەمڕۆ بۆی بردنی پاپای ڤاتیکانەوانێ بڕیار درای تەواوی یاریەکانی ئەمەفتەی خولی ئیتالی ئەنجام نەدرێت و یانی یارەکانی ئەمڕۆ دوا بخرێن بەوەکاری ئەوەی کە تەعزیە هەیە لە ئیتالیا بەڵام ئەوەی کە گرنگە ناپۆلی سەرکەوتنی خۆی تۆمار کرد بە گۆڵێک بینیتان لە مۆنزای بردەوە ئینتەر یاری خۆی تەواو کرد لە بەرامبەر بۆڵۆنیا شکستی خوارد میلانیش بەرامبەر باتلەنتا شکستی خوارد هەموو کات ئەو تیپانەی کە لە خولی یاخود بۆ نمونە لە خولە ناوخۆیەکانا بەشداری پاڵەوانێتیە ئەوروپیەکانیان نییە ئەبێ جود و توانایەکی زیاتریان هەبێ سەیرکەن وەرزی رابردوو ئێمە لە شیکاری پریمەرلیگا باسمان لە چی کرد باسمان لەوە کرد کە لیڤەرپوڵ ئەگەرچی نەگەیشتبووە چامپیۆنزلیگ لیڤەرپوڵ پاڵێوراوێکی بێزە بۆ بردنی نازناوی پریمەرلیگ لەم بەرنامەیەمە باسی ئەومان کرد، بەڵام لە کۆتایەکەیا لیڤەرپوڵ بینیتان بۆی پێکانی محەمەد سەڵاح و چەند بارودۆخێک و ڕۆشتنەکەی کڵۆپ کە ڕاگەینرا لیڤەرپوڵ پلەی سێیەمی هێنا هەنگاوێ لە پێشتر بوو بەڵام لیڤەرپوڵ ئەمەی نەپێکا هەڵە بوو و باسی چێڵسیشمان کرد متمانەوەمان پێبەخشی بەڵام چێڵسی گۆڕانکارەکەی هەر ئەوە بوو بەشداری یۆروپالیگی دەکرد، بەڵام بۆی بردنەوەی مانچستەر یونایتد بۆ ئێف ئای کەپ، چێڵسی پلەیەک هاتە خوارتر لە لە جیاتی بەشداریکردن لە یۆروپالیگ بەشداری کۆنفرانس لیگی کرد. بۆیە هەمیشە و تیپانەی کە بەشدار نین لە پاڵەوانێتی ئەوروپیەکانە زۆر مەترسیدارن. ناپۆلی بە نمونە وەربگرە. ناپۆلییە کە وەرزی رابردوو پلەی دەیەمی هێناوە و لە وەرزی ئەمساڵا کڤاراتسخیلیای لێ رۆشتووە. ئۆسمینی لێ ڕۆشتووە ئەبێ حساباتی ئەوە بکەی تۆ بە من مەڵێ لۆکاکۆ و ماکتۆمینای و گیلمۆر و دێڤد نێرس و ئەم ناوانە هاتوون نا بەراورد بەو دوو یاریزانەی لە ناپۆلی ڕۆشتوون کفاراتسخیلیا چۆتە پاریس سەنجەرمان لە پێشتریش ئۆسمین چۆتە گەلەتاسەرای. بەراورد بەو دوو یاریزانەی کە لە ناپۆلی ڕۆشتوون کە کۆڵەکەی سەرەکی ناپۆلی بوون، ناپۆلی چەند گرێبەستی تری کردایە بەدیلی ئەوان نەبوو. ئەگەر لەبری چوار گرێبەست هەشتی تریش بکا، کاریگەری و کاریزمای ئەو دوانە لە ناپۆلیا، ڕۆڵی ئەو دوانە لە ناپۆلیا زۆر جیاواز بوو. بەڵام ئەمە کێیە؟ ئانتۆنیۆ کۆنتی هەمیشە ئەو ڕاهێنەرەیە کە داواکاریەکانی خۆی، خواستەکانی خۆی بەسەر کارگێڕی یانەکەدا فەرز دەکات و هەمیشەش وای کردووە ئەو تیپەی کە ڕانەرایەتی دەکات لە خول بەرەوپێشچوونی بەرچاو بەخۆ بینی. کۆنتی تەجروبەی سەرخستنەوەی سیێنا و باری و چەند یانەیەکی هەیە لە ئیتالیا بۆ سێریا ئەی. تەجروبەی لەگەڵ یۆڤانتۆس هەیە لە یانی لە پاش ئەوەی بەشداری کردووە لە گەڕاوەتەوە سێریایی نازناوی خولی ئیتالی بۆ بردوێتەوە باڵادەستی خولی ئیتالی داوەتەوە بە یوڤە لە کاتێکا لە پلە دووەوە هاتووەتەوانێ تەجروبەی نازناوی پرێمەرلیگی هەیە لەگەڵ چێڵسی بەڵێ ڕاستە تەجروبەی تۆتنهامی وەکو پێویست سەرکەوتوو نەبوو، بەڵام بەدەر لە خۆشییە توانیم بڵێین ئەزموونێکی تا ڕادەیەک باشیشی لەگەڵ تۆتناما بەڕێکرد، کەواتە و بە تایبەتی لە یەکەم ساڵە ئینتەر میلانی کردەوە بە پاڵەوانی ئیتالیا. کۆنتی ئەو ڕاهێنەرەیە کە ئەتوانی هەمیشە وەکو ڕاهێنەری خول یاخود وەکو ڕاهێنەرێک کە ڕاستەوخۆ لە یەکەم وەرزا کاریگەریت بۆ دروست کا ڕۆڵی خۆی دەگێڕێ. تۆ دێی دەڵێی ناپۆلی دوو ساڵ پێشەوە ناپاڵەوان بوو بەڵێ ڕاستە ناپۆلی پێشەوە پێش دوو ساڵ پێشەوە ناپاڵەوان بوو بەڵام تۆ بێ بزانی وەرزی ڕابردوو ناپۆلی دێم بوو بەبوونی کڤاراتسخیلیا و ئۆسمینیشەوە ئەمساڵ کۆنتی کە هاتووە کە ڕکابەری نازناوە کاکە ئۆسمین و کڤاراتسخیلیاشی لەگەڵ نەماوە خۆ من ناڵێم فەرزی کەم بەسەر تا بڵێم ناپۆلی نازناوەکە بە بەڵام من باسی ئەوەت بۆ ئەکەم کاتێ تیپ کار دەکات کاتێ تیپ ململانە دەکات ئەبم جۆرەیە ناپۆلی تا ئێستا 71 خاڵی کۆ کردۆتەوە، پێنج هەفتە ماوە بۆ کۆتایهاتنی خولەکە، ڕێژەیەکی زۆر زۆر بەرزە بۆ خولی ئیتالی. ڕێژەیەکی زۆر زۆر بەرزە بۆ خولی ئیتالی 71 خاڵ ڕێژەیەکی زۆر زۆر بەرزە. کەواتە ناپۆلی لە وەرزی ئەمساڵ تیپێکی تەندروستە. لە بەرامبەردا ئینتەر میلانی ئینزاگی هیچی لە ناپۆلی لە پێشتر بێ کەمتر نییە، لە ڕووی پێکهاتەوە لە ناپۆلی زیاترە، لە ڕووی ئەزموونەوە لە ناپۆلی لە پێشترە، لە ڕووی دەستەبەرکردنی نازناوەکانی خولی ئیتالی لە ناپۆلی لە پێشترە، لە ڕووی ڕکابەری لە ناپۆلی ڕکابەرترە، چونکە ئەو هێشتا لە جامی ئیتالیاش ڕکابەرییەکە و ئێستا لە چامپیۆنزلیگیشا ڕکابەرییەکە. جیاوازییەکمان هەیە بەوەی یارەکانی ئینتەر قورسترە تاوەکو یارەکانی ناپۆلی کەمایەتی، بەڵام تیپی پاڵەوان لەم کاتانەیە هەموو یارییە بۆی قورسە. کە تۆیتە لەحزاتی حەسم هەموو یاریە قورسە ئێ خۆ تۆ وەرەقیەن ڕەقەمیەن ئەگەر ئێمە بینەوە پێش چاوی خۆمان بەرشلۆنە لە خولدا لەگەڵ ئەتلەتیکۆ مەدرید یاری خول دوو گۆڵ لە دوا بوو گەڕایەوە چوار گۆڵی تۆمار کرد لەگەڵ ڕیاڵ مەدرید یاری خولی ئەمساڵ چوارویچ بردوێتیەوانێ ئێ خۆ وەرەقیەن و ڕەقەمیەن یاری سێلتاڤیگۆ یاریەکی ئاسانە بینیمان یاری چوون لەگەڵ سێلتاڤیگۆ بە دوو گۆڵ یەکسان بوو یاری گەڕانەوەش لە دوا ساتا بردنەوەی هێنا خۆ یاری لیگانێز ئاسان بوو بەرشۆنە یەک و هیچ بردیوانی دیفاعەکە گۆڵەکەی لە خۆیانی کرد بۆیە کۆتاییەکان بڕوا بکەن هەموو یاریەکان وەکو یەکە چونکە هەر یەکە و بۆ ئامانجی هەوڵە تیپێ بۆ مانەوە یاری دەکات لەبەر هەموو جودی خۆی سەرف دەکات تیپێ بۆ گەیشتن بە پاڵەوانێتی ئەوروپیەکان یاریەکە هەموو جود و توانای خۆی سەرفەکە مەگەر ئەوەی کە تۆ یارییەکە دەبێ لەگەڵ تیپێکی چواردەیەم یا پانزەیەم یا سیانزەیەم کە ئیتر لە منافەسەی هیچ شتێکا نەبێ نە لە منافەسەی وەیا بێ بەشداری پاڵەوانێتی ئەوروپیەکان کە نە بەشداری یانی شەڕی مانەوە بکا ئە لەم حاڵەتەدا تۆ توانی بڵێ ئەمە یاریی سووکە بەڵام ما باقی تر هەموو یاریەکان قورسە ئیلا یاریکردن لە تیپەکانی ناوەڕاستی ڕیزبەندی بۆ تیپەکانی دیکە ئاسانە. سە بۆ نمونە بەرشەلۆنە یاری لیگانێزە و ئاستەنگیی تووشی هات بەهۆی ئەوەوە تووشی هات کە ئەم تیپە شەڕی مانەوە دەکات. یاری سێلتاڤیگۆ و ئاستەنگیی تووشی هات، سێلتاڤیگۆ شەڕی گەیشتن بە پاڵەوانێتی ئەوروپییەکانەکە. مایۆرکا بە هەمان شێوە داهاتوو شەڕی گەیشتن بە پاڵەوانێتی ئەوروپییەکانەکە. بۆ تیپەکانی دیکەش لە خولە جیاوازەکانی دیکە بە هەمان جۆر و بە هەمان شێوەیە بۆیە ڕکابەری خولی ئیتالی من پێم وایە تا کۆتا هەفتە درێژە دەکێشێ و سەرنجەکان لەسەر ئینتەر زۆر زۆرن چونکە ئینتەر ئینتەر و بەرشەلۆنە ئەمساڵە و دوو تیپەن کە تاوەکو ئێستا ڕکابەری لەسەر بردنەوەی نازناوی سیانی دەکەن ئەو پاریس سەنجەرمان هەر واز لێبێنە کە نازناوەکانی فەرەنساش داگیرەکا بۆ خۆی یانی ئەمە شتێکی نییە وە خولیشی بردۆت بردۆتان ینی پاریس سەنجەرمان بۆ نازناوی لە فەرەنسا خولی فەرەنسیمان هەیە جامی فەرەنسامان هەیە جامی پیشەگەرەکانمان هەیە و چامپیۆنزیگیشی لەسەر واتە پاریس سەنجەرمان ڕکابەری نازناوی چواریەکە، بەڵام بەرشەلۆنە و ئینتەرمیلان ڕکابەری نازناوی سیانیەکەن و بەدەر لەوە لە ڕووی level لە ڕووی ئاست لە ڕووی باسکردن خولی ئیسپانی و خولی ئیتالی زۆر زۆر لە پێشترە تا خولی فەرەنسی بۆیە زیاتر ناوەکان لەسەر کێیە لەسەر بەرشەلۆنە و پاریس ئینتەرمیلانە نا ئەگەر ئێمە بینە سە حسابی پاریسەوە پاریس ڕکابەری نازناوی چواریەکە کە نازناوەکە دەستەبەر بکە. پێکهاتەی ئینتەر میلان یانی زۆر هاوڕێ لەسەر پێکهاتن ئینتەر میلان ئێمە هەمیشە باسمان کردووە سیمیۆنی ئینزاگی ئەو ڕایەنەرەیە کە تاکە ڕانەرە لە کۆی گشتی یانەکان وای کردووە کە 20 یاریزانی بۆ یاریکردن ئامادە بێ واتە مەهدی تارمی توانای یاریکردنی هەیە ئارناوتۆڤیچ توانای یاریکردنی هەیە ئەنخێل کۆریا یاری دەکات لاوتارۆ مارتینێز یاریەکە مارکۆس تورام یاریەکە هەر پێنج هێرشبەرەکەی یاریەکە هیچوان وەلا نەنراوە جیاواز لە هەر تیپێکی دیکە هەموو ناوەندەکانی یاریەکە ئینتەر میلان هەموو بەرگریکارەکانی ئەچێربی و بیسیک و دارمیان یعنی هەمویان یاریەکەن بەرگریکارەکان بە گۆڵپارێزیشەوە لە ڕووی quality بەڕێوەبردن لە ڕووی باشی بەڕێوەبردن ڕووی ئەجوایی بەڕێوەبردن سیستمی بەڕێوەبردنی ئینزاگی ئەتوانم بڵێم باشترین جۆری بەڕێوەبردنە لە نێوان هەموو یانەکانی دیکەی ئەوروپایە بە کارلۆ ئەنشلۆتیەوە بە فلێکەوە بە گواردیۆلاوە بۆ لەبەرەوەی هیچ ڕایەنەرێک هێندەی ئینزاگی دەرفەتی بە سەرجەم یاریزانەکانی نەیاوە لە یاریکردنە من لەم قسەیە بەرپرسیارم بڕۆ سەری squad ی ئینتەر میلان کە سی یاریزانی ئینتەر میلان وەریگرە، بۆ نمونە ئێمە ئەزانین 20 یاریزان وەردەگیرێ بە کۆی گشتی کە پێکهاتە squad ەکە لە سی یاریزان پێکهاتووە 20 یاریزانی وەرەگیرێ بڕۆ سەیری ڕێژەی بەشداریکردنی هەر 20 یاریزانەکە تۆ مەڵێ سەرەکیەکانەوە بەڵام لە چاو سەرەکیەکانی بەرشلۆنە و لە چاو سەرەکیەکان ڕیاڵ مەدرید ئەمە کەمتر یاری کرد چونکە کە تۆ دەرفەتت دابەوە بێ سەرەکیەکە دانیشێنی بەس من دەرفەتی خولەکی بەشداریکردن تاک یاریزانێن بۆ نمونە لەم لە غێری پێکهاتەی سەرەکی یان یاریزانەکەی تر چەنە بەشداریان کردووە خولەکەکانی ڕێژەی بەشداریکردنی خولەکانی خولەکەکان بۆ یاریزانەکانی ئینتەر میلان گەر دابەشی کەیتەوە بەسەر یاریزانەکانە چەندیان بەرەکەوێت یعنی بۆ ئەم سیستمی بەڕێوەبردنە ئینزاگی کە من زۆر زۆر پێی سەرسامم جیاوازە لە سیستمی ڕانەرێکی تر و دەبێت شتێ بێ ئیسفادەی لێ کرێ بەڵام لە یاری دوێنێ ئیسفادەی لێ نەکرا لە یاری بۆڵۆنیا گەرچی هەمیشە بۆڵۆنیا تیپەکەی فنچنزۆ ئیتالیانۆ تیپێکە کە بە جدی ڕکابەری دەکات و هەمیشە ئاستەنگی بۆ تیپە گەورەکانی ئیتالیا دروست دەکات و بۆڵۆنیاش یەکێک بوو لەو تیپانی کە وای کرد نێڵێت بروسیا دۆرتمۆند بە شێوەیەکی ڕاستەوخۆ بگاتە قۆناغی داهاتووی چامپیۆنز بۆیە ڕکابەری ئینتەر و ناپۆلی من پێم وایە بە جۆرێک لە جۆرەکان تا کۆتایی بەردەوام دەبێت و ئەم ڕکابەریە درێژە دەکێشێت لە پێنج هەفتەی کۆتاییدا وەکو بلیتەکانی چامپیۆنزیگ لە ئیتالیا کە باگەرێکی زۆر ئەمساڵ ئەگەر ئینتەر نەبێت تا پاڵەوە یاخود بارودۆخەکە بەو جۆر بە پێی ڕیزبەندی ئێستا من قسەت بۆکەم ئیتالیا چوار تیپی دەگاتەوە چامپیۆنزلیگ ئەو چوار تیپەش باگەرێکی زۆر ئینتەر و ناپۆلی دوو بلیتی خۆیانیان یەکلا کردووە تاوانێک کە قورسە و ئەوانە و دوو بلیتە لە دەست بدەن و ئەتلەنتاش دەرفەتێ لە زیاتر لەوانی دیکە لە پێشە بۆ دەستەبەرکردنی ئەو بلیتە لە نێوان بۆڵۆنیا، یۆڤانتۆس، ڕۆما و تا ڕادەیەکیش لازیۆ بلیتێکی دیکە یەکلا دەبێتەوە. بەڵێ فیۆرنتینا تیاتی بەڵام قورسە بەشداری بکەن. میلان بەشداری پاڵەوانێتی ئەوروپیەکان بکە یاخود نەیکا حەز دەکەم قسەیەکیش لەسەر میلان کەم. من ئەگەر وەکو دیوی شیکەرەوەش قسەو بۆ بکەم وەکو دیوی هاندەری میلانیش قسەو بۆ بکەم بە هەردووکی یەک قسەت بۆ ئەکەم. دۆخی بەڕێوەبردنی میلان دۆخێکی تەواو ناتەندروستە. سەقامگیری لە ستافی بەڕێوەبردنی میلان و سەرۆکایەتی یانەکەی دۆخێکی تەواو ناتەندروستە. دۆخی مێرکاتۆ لە میلانە دۆخێکی تەواو ناتەندروستە. ئێستا بۆت باس دەکەم کە ئەو ناتەندروستیەی دۆخی مێرکاتۆ پەیوەندی بە زۆرینی کڕینی یاریزانەوەیە بە پێ خواستی ڕایەنەر بە بێ خواستی ڕاهێنەر. بە پێی خواستی ڕانەر و بە بێ خواستی ڕانەر چونکە یاریزانانی کە دێنە میلان بەم جۆرەیە و بەردەوام نەبوونی ڕاهێنەر میلان پێویستە بەردەوامی بە ئێستا بۆ نمونە ئێمە فۆنسیکا بە نمونە وەربگرین ئەگەرچی سەرەتای وەرز ئێمە هەموومان لەگەڵەوە بووین کە کۆنتی ببێ بە ڕانەری میلان چونکە ئێمە دەزانین کۆنتی چ کارێ دەکا بۆ تیپ و هەموومان کۆک بووین لەسەرەوەی کە کۆنتی ڕانەراتی میلان کە بەڵام کاتێک کۆنتی نەبێ بژاردەی فۆنسیکا هاو باش بژاردەی فۆنسیکا هاو بۆ میلان ناکرێت تۆ لە ناوەڕاستی وەرزا چاوەڕێی فۆنسی ینی چاوەڕێی فۆنسیکا نەکەیت و بێی دەستبەرداری بی لەسەرەوەی کێشە لەگەڵ لیا و کێشە لەگەڵ تیۆ یعنی هەموو جیان دەیزانی لیا و تیۆ لە ئاستی خۆیاندا نەبوون لە وەرزی ئەمساڵ بۆیە ڕانەر هەقی خۆیەتی یەدەگیان کە و واشی کردەوە بوو کە دوای کۆنسیساوی ژاو لە چەند یاریەکە لیا و تیۆ یەدەگ بوون یاریزان ئاستی خۆی پێشکەش نەکرد بێ بچێتە سەر کورسی یەدەگ هەر یاریزانێ بێ بۆیە لە سوودی میلانە من شەوی ڕابردوو بە شکستی بەرامبەر ئەتڵەنتا لە ناخی دڵمەوە دڵخۆشم و ئارەزوو دەکەم وەرزی داهاتوو میلان بە تەنها بەشداری لە خولی ئیتالیدا بکات. و کۆنسیساو بەردەوامە بێ یا هەر ڕانەرێکی تر بێ پەستانی نەکەوێتە سەر، دەرفەتێکی باشی لەبەردەما بێ بۆی بتوانێت ئەم تیپە سەر لە نوێ دروست بکاتەوە و سەر لە نوێ بنیادی بمێنێتەوە. چونکە نابێت داڕوخانی گشتی بەسەر میلانەوە بێ. میلان خەریکە دەگاتەوەی کە داڕمانێک ڕووبا وەکو ئەوەی کە بەسەر نۆتنگاما هاتووە لە ساڵانی هەشتاو هەشتاویەک و ئەوانە کە بۆتە پاڵەوانی چامپیۆنزلیگ ئێستا نۆتنگام وا تازە بە تازە دەردەکەوێتەوە وەکو هامبۆرگی ئەڵمانیای نزیکە لێبێ ڕاستە دانەبەزیوە بەڵام خۆ بە چاو طموح و ئەو هاندەرە زۆرەی ئێستا میلان بەدەر لە ئیتالیا هەیەتی هیچی لەوان کەمتر نییە بگرە وەکوانیشی لێ هاتووە بۆیە لە سوودی میلانە کەم تیپە بەشداری چ پاڵەوانتیکی ئەوروپی نەکا و وەرزی داهاتوو لەگەڵ ئەم ڕاهێنەرە بێ لەگەڵ هەر ڕاهێنەرێکی ترا بێ تیپێکی نوێ بنیات بنێتەوە زۆر بە خێرایی ئەمە لای کۆمێنتەکان دواتر ئەچمە سەرەو باسی کە ئەمەوێت لەسەر خولی ئیسپانی بیکەم. کاک کاروان کاک عومەر سڵاو لە ئێوە چەند ساڵێکە خولی تالی زۆر بە چێژ بووە بەوەی هەر ساڵێک یانەیەک دەبێتە پاڵەوان بالفعل کاک کاروان ئەڵێ کاک محەممەد پێم وایە ئینتەرمیلان توانای بەرشەلۆنەی نییە تۆ چی دەڵێی یاری بەرشەلۆنە و ئینتەرمیلان یاریی زۆر زۆر ئاڵۆزە کە ئێمە دەڵێین توانای بەرشەلۆنە توانای یاخود ئینتەرمیلان توانای بەرشەلۆنەی نییە ئەگەر بەرشەلۆنە بەو ڕەهاییە هێرش بەرێ و و گۆڵی لەسەر تۆمار نەکرێ و تیپی بەرامبەر نەزانێ کەلێنەکانی بەرشەلۆنە چییە ئەی تۆ چی بەرامبەر تیپێک دەڵێی کە کەلێنی هەموو تیپێکی دیکە شک دەبا و یەکێک لە ئاڵۆزترین تیپەکان بۆ ڕووبەڕووبوونەوە یانەی ئینتەرمیلانە بە ئیعترافی گواردیۆلا، بە ئیعترافی ئەنشلۆتی، بە بە ئیعترافی زۆرینەی ڕاهێنەرەکان یەکێک لە ئاڵۆزترین تیپەکان یانەی ئینتەر میلانە. لەبەرئەوە نەخێر بە هیچ جۆرێک بۆ بەرشلۆنە ئاسان نییە. کاک حەسەن گیان بەخێر بێیتەوە من دەمێکە دەرکەوتوومەتەوانەوە تۆی دابڕاویت. کاک محسین ئەڵێ هەروەک ئیسپانیا شەڕی یەکەم و دووەمە بەرشۆنە و ڕیاڵ ئینتەر و ناپۆلیش تا کۆتا هەفتەی دەوری هەر بەردەوامە دەوری ئیسپانیا و ئیتالیا خۆشتر بووە بە تەکید کاک هاوکار ئەڵێ کێشەکانی مەدرید 5% ئەنچیلۆتییە، زۆرینەی پێرێزە کە کروس و خۆسیلە و ناچۆ ڕۆشتن، میلیتاو و کارفاخال و ئالاباش پێکان بوو، شەش یاریزانی لەدەست چووە کوا چ گرێبەستێکی کرد؟ مشکیلە لەوایە ئێمە ئەگەر ئەم قسانە بکەین من حەز ناکەم هەرگیز وەکو لانگرێک بینم بەڵام کۆمەڵێ واقعی زۆر زۆر هەیە لەسەر ئەنچیلۆتی و لە ڕانەرایەتی ڕیاڵ مەدرید کە هەموو شتێک ئەتوانین بە ڕێژەیەکی زۆر بڵێین ئەگەر بە ڕێژەی لە سەتا شەستی بە ڕێژەی لە ڕێژەی لە سەدایی دیاری کەین توانین بڵێین 75% ئەنچیلۆتی خزمەتی ڕیاڵ مەدریدی کردووە 25% ڕیاڵ مەدرید خزمەتی ئەنشلۆتی کردووە چونکە ئەگەر بەراوردی کەین بە مێرکاتۆی ڕانەرەکانی تر و گۆڕانکاریانی ڕانەرەکانی تر کردویانە و ئەو ڕا ئەو گۆڕانکاریانەی کە ڕانەرەکانی ڕکابەری ئەنچیلۆتی لە تەواوی خولەکان کردویانە و دەستکەوتەکانی بێنینەوە پێش چاومان و ئەو ڕیاڵ مەدریدە حسێب کەینەوانێ کە ئەنچیلۆتی سەرەتا وەری گرت لە ساڵی 2021 ئەوەی تر زۆر خاڵی تریش دەردەکەوێت دەست خۆش کاک هاوکار کاک ڕێبەند دەڵێ کاک محەممەد وەرزە ئینتەر دەوری دەبات میلان دەگاتە پاڵەوانتی ئەوروپیەکان کاک ڕێبەند نەگات باشترە کاک محەممەد دەڵێ ناپۆلی و یاریانەی ماوێتی هەمووی ئاسانە تەنیا یاریەکانی خۆی باتۆ بەگەری زۆر و خول دەبات چونکە ئینتەر یاری ڕۆما و لازیۆی ماوە لیاو لە هەر یانەیەکی تر بێت ئاستێکی زۆر باش پێشکەش دەکات، لە میلان هەموو دەرفەتێکی هەیە بەڵام ئەو خۆیەتی ئاستی خراپە. ئەوە بۆ یاری بەرشۆنە کاک هونەر قسەی تەواوی لەسەر دەکەین. کاکە ڕەوا گیان من خەتاکە گێرمە بۆ یاریزان چونکە ئەوانەی فۆنسیکای کرد دیار بوو لەسەر حەق بوو بەڵام بەسەر ڕانەر شکایەوە بە تەکید وایە کاکە ڕەوا گیان بەس ئەلێگری نەبێتە ڕایەنەری ڕاهێنەر باشە میلان وێرانترەکانە ئینشەڵا قەد ئەلێگری نابێتەوە بە ڕاهێنەر میلان عیلاجی چییە ئێستا بە دێڕێکیش باسەکەم کاک چێنەریش دەڵێ هەموو یاریی خولی ئیسپانی کێشەی تێدایە هەمیشە دێنەوە سەر هەمان خەڵک هەڵە قوبوڵە نەک هەموو یارێک بە سەرچاو ئێستا جوابی ئەو شێمەوە هەڵە قوبوڵە نەک هەموو یاریەک بە سەرچاو دەست خۆش کاک چێنەر گیان تاوان کازیان گیان میلان وەکو وتمان میلان پێویستی بە بەردەوامیە پێویستەکە ڕایەنەرێک بێنێت چۆن ئینریکی کە گرێبەستەکە ئەڵێ بۆ سێ ساڵ من ئەم تیپەت بۆ دروست دەکەم کە کڵۆپ دروستی کرد وتی من لە ماوەی پێنج ساڵە لیڤەرپوڵێکی بەهێزت نیشان نەیەم گواردیۆلا وتی لە ماوەی سێ ساڵی داهاتووە من سیتییەکی نوێتان پیشانەیەم کە ڕکابەری هەموو خولەکان بکا ئەبێ ڕاهێنەرێک بێت دەرفەتی ئەم کارکردنەی هەبێت لە میلانا بەم جۆرە کار بکات و سەقامگیرییەکیش لە. ستافی بەڕێوەبردنی میلان نابێ هەر ڕۆژەوەی کێ بەڕێوەبەری وەرزشی نەبێ، هەر ڕۆژەوەی کێ بەڕێوەبەری جێبەجێکار نەبێ، هەر ڕۆژە و سەرۆکێک و خاوەندارێک بۆ میلان نەبێ. ئەمانە یەکێکن لەو هۆکارانەی کە دەتوانین بڵێین میلانی پێێتەوە سەر ڕێگەیەکی ڕاست. بەیانی قسە لەسەر مانچستەر دەکەم. باش comment تەواو بەشی کۆتایی تەرخانەکەم بۆ بابەتی کە پێم وتن. و دەمەوێت باسێک لە بە تەواوی لەسەر خولی ئیسپانی و لەسەر دۆخەکەی خولی ئیسپانی بکەم و بردنەوەکەی ڕیاڵ مەدریدیش لە ئەتلەتیک بلباو تەبعەن کۆمەڵی خاڵی بەهێزە بوو لە ڕیاڵ مەدریدا بۆ بردنەوەکەی بلباو کەمە بۆ تەواوکردنی وەرزەکەی بۆ ڕیاڵ مەدرید خاڵێکی کاریگەر بوو من هیچ باسێک لەسەرەوە ناکەم و نامەوێت قسەی لەسەر بکەم پرسیار دەکەم زۆر بە ڕاشکاوی کۆمەڵێ شت دەڵێم ڕەنگە هاندەری ڕیاڵ مەدریدیش پێی ناخۆش بێ و ڕەنگە هاندەری بەرشلۆنەش پێی ناخۆش بێ بەڵام من دەمەوێت بە ڕاستگۆیی لەگەڵ بینەرەکانی خۆم ئەم گفتوگۆیە بکەم و ئەوانەشی بە ڕاستگۆیی تۆپی پێیان خۆشەوێ نەک بە لایەنگیری چونکە فەرقی هەیە تۆ بە هاندەری قسە بکەی منەوە تا من کاکە من هاندەری میلان و ئیتالیام ڕۆژێکم پێ بڵێن لەم بەرنمەیە من فەرزی ئیتالیام کردبێ بە سەرێوە ڕۆژێکم پێ بڵێن فەرزی میلانم کردبێ بە سەرێوە نا بۆ لەبری من نامەوێت پیشەکەی خۆم لەدەست بم بەڵام بۆ ڕیاڵ مەدرید و بەرشلۆنە دۆخێکی تر وەرن با ئێمە گفتوگۆیەکی دادپەروەرانەی شەریفانە بکەین لە هەموو ماوەی ڕابردوو ڕیاڵ مەدرید تۆمەتبارە لەلایەن هاندەرانی بەرشلۆنەوە خولی ئیسپانی خولێکی فرۆشراوە ئەمە شتێکی کۆتاییە خولی ئیسپانی خولێکی فرۆشراوە کە وتت فرۆشراو تەواو خولێکی فرۆشراوە چونکە عەیبەیە تۆ ئەمساڵ بێیت ستایشی تیپەکەت بکەی لەبەروی پاڵەوانی ئیسپانیای ساڵی دا ئەم یا بوو بە دیوێکی تر ئەمساڵ بێ ڕەخنە لە خولی ئیسپانی بگری بڵێ خولەکە خولێکی فرۆشراوە لەبەرەوەی تۆ پاڵەوانیت وەرزی ڕابردوو کە خۆ پاڵەوان بوو هیچ کێشەیەکی نەبوو ئێوە شایەتی بۆ بدەن، ئێمە لە وەرزی رابردوو کە ریاڵ مەدریدیش پاڵەوان بووە، باسی ئەو چەند یارییەمان کردووە کە قەرارەکان ئێمە پێمان وابووە هەڵە بووە. خۆتان شایدن کە نمونەش من ئەمساڵیش چەند کەڕەت باسی یاری ئەلمیریام کردوێتەوە. بەڵام ئەمە ئەم بابەتە نییە هەر یەکەو لە لای خۆی قسەی بکا وەکو پێم وتن ئەمە پەنارتی و پەنارتی نییە و پەنارتی نییە میتە ئەمە بە حسابی خۆی وایە بەس وا نییە. وا نییە و ئاژاوە نییە تۆ ئەوێ مەبەستی گەڕە گەڕە لاوژێ دروستکە با دوو خاڵت تێگەێنم کە هەردووکیان درۆیە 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 تا و کاتێک کە شتەکە بێ بە ئەمری واقع ئێوە هەمووتان مەوزوعی ساڵی 82 ئیتالیاتان بینیوە کە پاڵۆ ڕۆسیە گیرێ لەسەر گرەوکردن بە یاریەکان و گزیکردن لە یاریەکانە ئەگیرێ دوایی بۆ مۆندیال لە سجنا دەرەکرێ و یەت مۆندیالە با ئیتالیا و هەمووشتان با تازەتر قسە بکەم مەوزوعی کاڵچۆبۆڵی ئیتالیاتان بیرە ساڵی 2006 میلان خاڵی لێشکێنرا فیۆرنتینا خاڵی لێشکێنرا یۆڤانتۆس دابەزێنرا نازناوی لێسەنرایەوە درا بە ئینتەر میلان لوچیانۆ مۆجی گیرا چەندین یاریزان محاسبە کران چەندین یاریزان لێکۆڵینەوەیان لێکرا یعنی لۆچیانۆ مۆجی بەڕێوبەری وەرزشی یۆڤانتۆس لە ئاستی لوتکەیا بوو لە ئیتالیا ڕکابەری سەرسەختی بێرلسکۆنی بوو بەڵام بابەتەکان لەسەری دەرکەوتن و بەڕاستی ئەمانەی کردبوو بۆیە ڕوبەڕوێم کێشەیە بوو چۆن دەست پێکەم من لە هەموو ماوەی ڕابردوو باسی نیگێرا گیرا ینی بە بەرشەلۆنەوە گرێدراوە ئەکرێت مەوزوعی نیگێرا مەوزوعێکی واقعی بێ بەو بەڵگانەی کە ڕیاڵ مەدرید هەیەتی بەڵام بۆ منێک کە شیکردنەوە ئەکەم بۆ منێ گەر مێ دادپەروەری پەیامی تۆپی پێ بگەێنم نەخێر مەوزوعی نیگێرا لە درۆیەک زیاتر هیچی تر نییە لە درۆیەک زیاتر هیچی تر نییە بۆ لەبەروی بەڵگە لە بەردەستانیە لەبەری بەڵگە لە بەردەستانیە تۆ بێ بەڵگەت پێ بێ ناڵێ مەوزوعی نیگێرا هەیە باشە مەوزوعی نیگێرایە منیش پێ دەڵێم قسەکەی تۆ تەواو کوا بەڵگەکان کێ تاوانبارە کێ میشەی کردووە چەند حەکەم بڕیاری داوە چۆنە میشە کراوە بەڵگەکانی تر چین لە ئیتالیا هەموو بەلگەکان سەلمێنرا هەموو تیپەکان عقوبەیران بۆ لەبەرەوە مەوزوع هەبوو لەبەرەوە تۆ بە من بڵێ مەوزوعی نیگێرایە من گوێت لێگرم بەس باوەڕت پێ ناکەم بابەتەکە لای من ئەمێتین بۆ لەبەری تۆ بەڵگەت پێ نییە هەمان دۆخ. ئەوەی کە بەعەکسەوە بەرشەلۆنە ئەڵێن پێرێز حەکەمە کڕێ و پێرێز تیباسی وا لێکرا و پێرێز وا لێکەوە وەڵای ئەوەش درۆیە. بۆیە ئاوا بەو ڕاشکاوی قسەکەم بەشکە تێبگەی کە هەردوو مەوزوعەکە هیچیان وا نییە. کوا بەڵگەت؟ بەڵگەی چیت پێیە لەسەر پێرێز؟ وەڵا ئەمە بۆ گیرا و بەو حەکەمە وا وترا بۆ حەکەمە وەڵی ڕاست ناکەی وەڵی هیچی وا نییە هیچی وا نییە وەڵا دیسانۆ ڤینگەر وای وتووە وای وتووە وای وتووە وای وتوو با یەک من یەک زانیاریتان پێ بەم کە زۆر باش لاتان بێ شیکەرەوەکانی سکای سپۆرت بە هیچ جۆرێک لەسەر خولی ئیسپانی قسە ناکەن هاندەری ڕیاڵ مەدید پێی وتی ڕاست ناکە هاندەری بەرشۆنە پێی وتی ڕاست ناکە ئێتر کارەگەرە ئەمەیە ئەوەیە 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 هیچیان لەوەی بەرنامەیان نییە لەسەر خولی ئیسپانی وەڵا پێرێز وا حەکەمی بۆ وەڵی ڕاست ناکەی وەڵی وانی قەرارەکە پەیوەندی بە چییەوەیە؟ ئێمە هەمیشە باسمان کردووە. پەیوەندی بە ئاستی داوەرەکانی ئیسپانیاوەیە، ئاستی خودی داوەرەکانی ئیسپانیا خراپە کاک. کێشەکە لە خۆیانە. یەعنی تۆ بۆ نموونە ئەمشەو ئەو حاڵەتەی گۆڵی یەکەمی ڕیاڵ مەدرید ڤینیسۆس کە ڕەتکرا حاڵەتێکی زۆر زۆر ئاساییە ئیشتیراکی تیا نییە بۆی کە بڵێ ئۆفسایدە نا ئیشتیراکی یانی بۆ نمونە بڵێ قاچی بۆ درێژکەم تا نە تیای نیە گۆڵەکە یاسایە بەڵام چییە مەوزوعەکە ئێ تۆ ژووری ڤار تۆ ئەم قەرارە بە کاکە بۆچی حەکەمێنیتەوە یا یارەکەی لاس پاڵماس ئەم وەرزە پەنارتی تیا بوو پەنارتیکی گرت بۆ لاس پاڵماس فیکەی پەنارتیلا کە بەردەستی گارسیاکە ئێ ڤار ئیشت چیە تۆ بۆ لەوێ بۆی یەکلا ناکەیتەوە بڵێی کاکە پێش ئەم حاڵەتە ئۆفسایدە بۆچی داوەری ناوەڕاست ئیحراجەکەن بێتەوە سەیری ڤار کە ئەم ئیحراجە توشی داوەری ئیسپانیەکەن لە یاریەکەی لاس پاڵماس و بەرشۆنەدا بیرە فیکەی پەنارتی بۆ لاس پاڵماس لێیە دوای پێشەوە ئۆفساید و فاوڵێکیشی تیا بوو کاکە لەسەر لاس پاڵماس ئێ تۆ بۆی ئەم ئەم ناشرینیە توشەکەی لە خولی ئیسپانیا ئێ ڤار بۆ مە یەکلا ناکەیتەوە دوێنێ ڤار تۆ چوان ئەیزانی ئیندریک زەختێ لە دیفاعەکەی بلباوە کا بە ونبنێ و زەختەوە دیفاع یاریزانەکە کەی و ئەو کاتە ئۆفساید دروستە بێ لەبەر ئیشتیراکی تیایە ئێ ئەمە داوەری بۆ چییە بانگی کەی ئەمە داوەری بۆ چییە بانگی کەی بە نمونە ئەو لالیگی تەبعەن یەک شتت پێ بڵێم ڕیاڵ مەدرید من پێم وتوی وتومە هەڵە هەیە لە یاریە و ڕیاڵ مەدرید سوودی لە زۆرترین هەڵە وەرگرتووە لە کاتێکا هەڵە بۆ بەرامبەرەکەی کراوە نەیزانیوە سوودی لێ بگرێ بەڵام ڕیاڵ مەدرید سوودی لەو هەڵەی داوەر وەرگرتووە کە کراوە بەرامبەری هیچ یاریەک هێندەی یاری ئۆسەسۆنا گرنگ بوو بۆ ڕیاڵ مەدید بۆی لە ڕکابەری لیگە پرسیار ئەو پەنارتیەی کاماڤینگای لەسەر گیرا ناتوانرا چاوپۆشی لەو حاڵەی کاماڤینگا بکرێ خۆ بەلاخۆیەوە ئێوەڵێن پێرێز ئەمەی کڕی ئەمەی فرۆشتەوە مەوە ناتوانانی چاوپۆشی لێکرا ناتوانرا چاوپۆشی لەو جنێوەی بێلنگام کا کارتی سووری نایەتێ ئەو پەنارتیەی لەسەر ڕیاڵ مەدید گیرا لە یاریەکەی ئەتلەتیکۆ مەدید ناتوانرا چاوپۆشی لێ بکرێ ئەمشەو حاڵەتی بێلێنگهام پەنارتی نییە خۆ ڕیاڵ مەدید لە هەموو نا حەکەمەکەی زانی کە ڕیاڵ مەدید دەقەی 91 ڤالڤێردی گۆڵەکە بۆیە فیکەی و پەنارتی لێنە ئەمە سیناریۆی ئەم خولە من تەنها ئەوەندەتان پێ دەڵێم تۆپی پێ وەکو خۆی ببینن گوێ لە کەس مەگرن با کەس ئاراستەتان نەکا بڕوا بکەن مەرام هەیە بڕوا بکەن هەموو شتێ بەکارێنرێ من ئاراستەم کردی گوێ لە من مەگرە من پێ دەڵێم هیچ شتێکیان بەڵگە نییە تۆمەتی ئەوەی پێرێز داوەرەکانی ئیسپانیای کڕیوە درۆیە نیگێراش ئەو بابەتەی کە ڕیاڵ مەدرید و ڕاگەیاندنەکان باسەکەن ئەویش دیسان درۆیە لەبەرەوەی هیچیان بەڵگەیان پێ نییە و ئێمە چەند یاریکیش بەڵگەمان پێیە کە ئەو کاتانەی کە تۆ بڵێی بۆ نیگێرا بەرشۆنە خولی لەدەست داوە وانە و تۆ بڵێی پێرێز پێرێز لە هەموو کات پێویست زیاتر پێویستی بە بردنەوەی یاریانە بووە بەڵام بردنەوەی بەدەست نێناوە سبەی باسێکی تایبەت لەسەر مانچستەر سیتی و گواردۆلا دەکەم خواتان لەگەڵ.